کچەکەی مەشعان جبوری لە هەولێری پایتەخت هەرای نایەوە. ئەما کچە گەورەکەی مەشعان جبوریە کە لە هەولێردا 50,000 مەترە زەوی وەک دیاری پێدراوە. بە پێی زانیاریەکانی پارلەمانتاری پێشوو علی حەمە ساڵح، مەشعان جبوری سەرکردەی سوننە لە گرانبەهاترین شوێنی هەولێری پایتەختدا 50,000 مەتر زەوی وەک دیاری پێدراوە. لە ئێستاشدا کچە گەورەکەی کە ناوی حەنینە و کاری پزیشکیە سەرقاڵی جێبەجێکردنی پرۆژەیەکی نیشتەجێبوونە لەسەر زەویەکەی باوکی لەسەر ڕێگای بەحرکە کە پێکهاتووە لە چوار تاوەری 32 و بەهای زەویەکەش 15 ملیۆن دۆلارە. ئەمە یەکەم جار نیە بەرپرسانی هەولێر زەوی گرانبەها دەدەنە سیاسیەکانی ناوەڕاست و باشووری عێراق و نەوەکانیە. پێشتریش و لە کابینەکانی پێشوودا دەیان بەرپرسیشی ئەو سوننە بە وەرگرتنی زەوی و ڤێرلاو شوقا خەڵات کراون. ئێرە پرۆژەی نیشتەجێبوونی تاون هاوسە. ئەم پرۆژەیە دەکەوێتە ناوچەرگەی شار و تەنها دەخولە لە ناوەڕاستی شارەوە دوورە. ناوچەی بازرگانی تاون هاوس بەهایەکی دیکەی بەم پرۆژەیە بەخشیوە. ئەگەر خاوەن بزنسێکی بچووکیت یاخود خاوەن براندی جیهانیت، ئەوە ناوچەی بازرگانی تاون هاوس هەڵبژێرە.